جارێکی تریش کۆبوونەوەی زبڵ و خاشاک لە ناو گەڕەک و شەقامەکانی کفریدا هەڕەشەی ژینگەی خستووەتە سەر دانیشتوانی شارەکە. مانگرتنی کرێکارانی کۆمپانیای پاکرەوە هۆکارە لەم کێشەیەدا. هەفتەیەکە خەڵک ناچارە لە بری کۆمپانیا خاشاکی ماڵەکەی فڕێ بدات. وەڵاو هەفتەیەکە وایە مشکلەکە حکومەت گا حکومەت بارە بواتە کۆمپانیاکان ئەو ناوشارەوە پیس نابێ ئەیبوونی تێ خراپە ناوشار پیسەکە ڕەمشارتێکەدا وەک شخصی خۆمان ئێمە ڕوونێکی نەو چەمێلەوەڵا لە ماڵە لەورا فڕی نام ئەلوورە. کۆبوونەوەی ئەم زبڵ و خاشاکە تەنها دیمەنێکی ناشرینی بە کفری نەداوە، بەڵکو مەترسی تەندروستی و ژینگەیشی بەدواوەیە. 2 مانگە ژینگە پارێزانی کۆمپانیای گەردین لە گەرمیان کە کاری پاکردنەوە دەکات موچەیان وەرنەگرتووە. سەرۆکی شارەوانیش بە ئاشکرا دەڵێت هیچ دەسەڵاتێکمان نییە. موچەکانیان پارێکی زۆر کەمە، بەڵام بەداخەوە هەموو مانگێک ئەبێتە هۆی دواکەوتنی موچەکانیان ئەوانیشمانەگرن بۆ 4-5 ڕۆژێک و ئەمیش ئەبێتە هۆی کارەساتێکی ژینگەی لە ناوچەکەدا و هەروەها ئێمە سەوزایی و باخچەیەکی زۆرمان هەیە. هەروەها لەلایەن کۆمپانیاوە ئاوادرێ تەنکەرەکان وەکو پێویست ئیش ناکەن. ئەمیشە بێتە گرفتێکی گەورە و ئەبێتە هۆی وشبوونەوەی سەوزایەکانمان و ئێمە چەندین جار بانگەوازمان کردو و لایەنی پەیماندارمان ئاگادار کردوەوە ئێمە وەکو شارەوانی هیچ دەسەڵاتێکمانی بۆ ئەوەی کە ئەم چارەسەری ئەم کێشە بکە. بۆیە داوا لە حکوومەتی هەرێمەکەین چارەسەرێکی کێشەکە بکات. ئەمە یەکەم جار نییە بەهۆی مانگرتنی کرێکارانەوە ئەم دۆخی پیسبوونەی ژینگە لە گەرمیان سەر هەڵدەداتەوە. ئەگەر حکوومەت خەمی موچە و گوزەرانی ئەوانی نەبێت شاریش دەکەوێتە ژێر زبڵ و خاشاکەوە. سامان کەریم کورتسار نیوز، کفری.